بەداخەوە کۆمەڵە کەسانێک ئێستا بە ناوی نیقابەوە live ئەکەنەوە، چاوبرۆی خۆیان بۆ ئەو خەڵکە عەرز ئەکەن، دەنگیان ناسک ئەکەنەوە و مەکرونازی تیا ئەکەن. یعنی بێ ئەدەبی نەبێ ئەم قسەیە لە ڕووی تۆ ئەو بەڕێزانەشە دائەنیشن لەگەڵ پیاوی نامەحرەمە، ئاوا خەڵک ئەهێننە سەرەوە، پێ ئەکەنن لەگەڵیانە و کۆمەڵی بابەتی ناشرعی دروستە بێ. یعنی من حتا پۆستیشم کرد لای خۆمەوە، ئەگەر چی داواشم کرد وەرم گرن بۆیە کە فی سەبیلی ئەڵڵا ئامۆژگارێکی ئەو خوشکە بەڕێزەکەم بڵێم وەڵڵاهی ئەمە ناشەرعیە تۆ ئەیکەیت. بەڵام سبحان الله هێشتا ئەگەر پێی بڵێیت من comment م بۆ نووسیوە، دوور لە ڕووی تۆ و ئەو بەڕێزانە بە بێئەدەبیش و جواب تێنەوە، ئامۆژگاری قبوڵ ناکەن. بۆیە ئەگەر تۆ بتوانێت لای خۆتەوە قسەی لەسەر بکەی، ئینشاءاللە خوشکان واز لەو بابەتە ناشەرعیە بێنن، دەنگ ناسکردنەوە و تێکەڵاوبوون لەگەڵ پیاوە. بەڕاستی ئەوە کارەساتە مامۆستا. ئەگەر سەفرە بیکات جیاوازە، ئەگەر نیقابێک بیکات جیاوازە. وەڵاهی براکەم تەبەن تێبینەکەت لە جێگەی خۆیەتی. زۆر بەداخەوە ئەگەر کەسێک ئەوە نییە خۆی عەرز کات، بێ live بکاتەوە، سەرنجی پیاوان بەلای خۆیان ڕابکێشێ و دەنگی ناسک کاتەوە، ئەمە یەکێکە لە کەبیرەکان. إن الذين يحبون أن تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة. هەر کەسێک بیەوێ بچووکترین فەساد لەسەر ئەم ئەرزەیا بڵاو کاتەوە، موسڵمانان تووشی گوناه و فەساد بکا، وەڵڵاهی خوای گەورە هەم لە دونیایا زەلیلی ئەکا هەم لە ئاخیرەتیشدا. بە تایبەت ئەو ئافرەتانەی کەوا باڵاپۆشن ئەبێ زۆر زۆر وریا بن، ئەبێ زۆر زۆر وریا بن. باوەڕت هەبێ ئێسا ئەو مەلامیحەی من، ئەو ڕیشەی من مەحسوبە لەسەر ئیسلام، ئەو نیقابەی ئەو خوشکە مەحسوبە لەسەر ئیسلام، باوەڕت هەبێت حاجیەک کە ئەڕوا حەج ئەکات، موعتەمیرێک کە ئەڕوا بۆ عومرە، ئەهلی مزگەوت پیاوێک کە دێ پێنج فەرزە لە مزگەوت نوێژ ئەکا مەحسوبە لەسەر ئەو ئیسلامە. چونکە بتەوێ نەتەوێ ئەگەر ئێستا مامۆستایەکی ئاینی غەڵەتێ بکا خەڵک ئەڵێن ها مامۆستاکە، تێگەیشتی؟ واتە کۆی مامۆستاکانی پێ ناشرین ئەوێ. وەڵاهی من مامۆستایەک کاتێک بۆ نمونە شتێکی خراپ ئەڵێن شتێکی خراپی کردووە یان ئەوەی بەسەر هاتووە، وەڵاهی وا ئەزانم بەسەر خۆم هاتووە. بۆیە خوشکێکی بەڕێزیش مادام نیقابی پۆشیوە ئەبێ پارێزگاری لەو نیقابەی بکات، ئەگەر دەعواکە ئەبێ فی سەبیل اللە بێت، خۆ دەرخستنی تیا نەبێت، مەکر و نازی تیا نەبێ، خۆبادانی تیا نەبێت، بە شێوازێ بێ ئەبێ خوا و پێغەمبەری خوا، خوای گەورە لە خۆی ڕازی کا و لەسەر ئەو سوننەتە بێ کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لەسەری ڕۆیشتووە. بۆیە قوربان گیان ئەگەر کەسێکیش بەناو نیقابەوە ئەوە بکا، بەناو باڵاپۆشیەوە ئەوە بکات، نیقابەکە چی بکات؟ کەسێ بەناو ڕیشەوە ئەوە بکات ڕیش چی بکات؟ ڕەحمەتت لێ بێ. وەڵا مامۆستا یعنی کێشەکە لەوایە، یعنی تەمەنێکیشیان هەیە ئەڵێن لەبەر خوای گەورەیە، بەڵام کە ئاگاداریشیان ئەکەیتەوە سبحان الله گوێ ناگرن کە بابەتەکە زۆر زۆر ناشەعی هەڵەگرێت. یعنی پێکەنین لەگەڵ پیاوێکی نامەحرەمە، ئەمە کەی ڕێگە پێدراوە؟ وەڵاهی تە قوربان گیان هەموو شتەکان وازحە کە وضوحی شەمسی وەکو خۆر، خۆر لە کەس شاراوە نییە. وەڵاهی برا حەق و باتڵیش لەو خەڵکە شاراوە نییە. بەڕاستی تر ئین زڕوفەش بەڕاستی سەنەوات و خەداعات قوربان گیان، خەڵکە بووە بە ناوی دینەوە چۆتە پێشەوە لە ئافرەتی خەڵک، ماڵەکە لەبەر تەقوا و خواناسینی ئەم کوڕە کچەکەی خۆیان پێشکەشی ئەم کوڕە کردووە، وتیانە دوو ڕۆژتر حەیامان سەتر ئەکات، دوو ڕۆژتر ئەمە کوڕێکی دیندارە و ئەبێتە کوڕێکی باش بۆمان، کەچی لەو لاوە سەیرەکەن ئەمە کەسێکی مونافیقە لە ژێر پەردەی ڕیش و قورئان و مزگەوتا هەزارەها خراپەی بەسەر ئەو ئافرەتەیا هێنا، ئاخر شت لێی جیاوە بوو. بۆیە خەڵک قوربان گیان لە مونتەلەقی ئەو دینەوە دێتە ئەم mic ەوە، لە مونتەلەقی ئەو ئیسلامەوە منی خۆشەوێ تۆی خۆشەوێت. بۆیە هەر کەسێ خیانەت لەو ئیسلامە بکات وەڵاهی خوای گەورە باجەکەی لێ ئەسەنێتەوە، تۆڵەی لێ ئەکاتەوە عاجلا ئەم ئاجلا، ئیستا بێت یان چەند ساڵێکی تر بێ پێش ئەوەی بمرێت ئیلا خوای پەروەردگار ماسکەکەی لە ئەبا و ڕسوای ئەکا لە ناو خەڵکا. ڕاستە فرێ مامۆستا گیان، بارک اللە فیک مامۆستا گیان، پێم خۆش بوو لە ڕێگەی تۆوە پەیامەکە بگا بەشکم اللە سبحانە وتعالی کەلیمەیەکی تۆ بکا بە سەبەبی هیدایەت و وازهێنانی ئەو جۆرە بابەتە ناشەرعیانەش ان شاء اللە تعالی. من و هەموو لایەک بە قوربان گیان. بارک.